بافل جلال طالبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان ئەو پیاوەی لە چەندین لاوە پەستانی ناوخۆی و دەرەکی و ناو حیزبەکەی و شارەکەی و تەنانەت کەسوکارەکەیشی لە سەرەو دۆخێکی قەیراناوی دەگوزەرێنێت ئەمڕۆ ڕۆژگارێک تێکەوتووە هەر کەرچێک بەرژەوەندیەکانی کۆتایی دێت ئیدی دۆستایەتیەکەی کۆتایی دێت لە سەرئاستی عێراق روبروی مقتدا صدر وستاوا دەیەوێت سەرۆکۆماری عێراق لایەکێتی وەربگرێتەوە و بیداتە پارتی لەسەر ناوخۆی کوردستان بەرامبەر بە مەسعود بارزانی و مەسرور بارزانی وەستاوە و لە لایەک گفتوگۆ لەسەر کورسی سەرۆکی کۆماری عێراقەکە لە لایەکی تر تەنگەژەی هەڵبژاردنەکانی لە بەردەمدایە لەم لاشەوە دۆخی سلێمانی لە ڕووی دارایی و پارەوە خنکێنراوە و نازانێت چۆن چارەسەری بکات هێندە تین و تاویان بۆهێناوە دەڵێت یەکێتی لە حکومەتەکەی مەسرور بارزانی دەکشێنمەوە پاش ئەم ململانێ سەختە و تونبوونەوەی دۆخی نێوان یەکێتی و پارتی و هەڕەشەکانی بافڵ تالەبانی لە سلێمانی گۆمێکیان بۆ شڵەقاندووە ئەو سەری دیار نییە تەخشان و پەخشانکردنی زەوی و نێمانی پارە و ڕووخاندنی شوێنەواری کەلەپوری و کاری نایاسایی بە هەموو شوێنێکدا بڵاووەتەوە بافڵ تالەبانی هەر ڕۆژی هێز بۆ شوێنێک دەجوڵێنێ و نازانێت کوێ چارەسەر بکا و پینەی کام کەم و کورتیە بکا لا ناوخۆی حیزبەکەیشی جگەلەوەی هێشتا دەستی لە کاروبارەکانی لاهووری شێخ جەنگی بەتاڵ نەبووە و ئەویش دۆسەیەکی دانەخراوە و بەردەوامە لەگەڵیدا دۆسەی ئەژیەمین سەرۆکی دەستگای زانیاری بەسەردا هاتووە لە دواین قەیرانیشدا ڕوبەڕووی سلێمانیە بێتەوە دەروێشەکانی شێخ نەهرۆ بەرەنگاری دروستکردنی پرۆژەیەکە بنەوە لە سەر ڕێگای بەکرەجۆ و خۆپیشاندان ئەنجامەدەن ناچار لەگاڵ شێخ نەهرۆ دادەنیشێت و باسی چارەسەرکردنی کێشەکە دەکات هەموو ئەم دۆخەی کە بافڵ جەلال تالەبانی تێکەوتووە دۆخی قەیراناوی و چەند جەمسەرەی و بڕستیان لێبڕیوە ئەگەر بە وریایی و حیکمەتەوە لەگەڵ دۆسەکان مامەڵە نەکات ئەگەرێکی ناخۆش و چاوەڕوان نەکرا و چاوەڕێی دەکات بەڵام تا ئێستا وا دەردەکەوێت بافڵ تالەبانی توانیوێتی کۆنترۆڵی دۆخەکە بکات و هەر قەیرانێک یا دۆسەیەک سەر هەڵدەدا و ڕووبەڕووی دەبێتەوە و مامەڵەی لەگەڵ دەدەکا بۆ ئەوەی چارەسەری بکات بەڵام سلێمانی لەما زیاتری پێویستە و دۆخی ناوخۆی شارەکە نالاڕووی سیاسی و نالاڕووی ئیداری و نالاڕووی داراییەوە بەم شێوازە کارکردنە و مامەڵەکردنە دۆخی ئاسایی نابێتەوە و چارەسەری قەیران ەکان بە یەکجاری ناکرێت بۆیە پێویستی بۆیە بافڵ جەلال تالەبانی قۆڵی لێ هەڵبماڵێ و بە شێوەیەکی ورتر و قۆڵتر لەگەڵ بابەتەکانە مامەڵە بکات و کێشەی یەکجاریان بۆ بدۆزێتەوە بە تایبەت دۆخی دارایی و بژێوی هاوڵاتیان و هەروەها پرۆژەکانی پارێزگای سلێمانی با پێی وتەی ژووری بازرگانی سلێمانی نزیکەی 1000 پرۆژە لە سنووری سلێمانی وەستاون و نزیکەی 50000 خەڵک لەسەر ئەم پرۆژانە بێکار بوون.